دووبارە لەگەڵ ئەو هاوڕێ خۆشەویستم کە جارێکی تریش لە بەرنامەی مقابلەمان کرد بە خۆی و مارەکەی ئەمڕۆ لە ڕۆژی ئاڵا لەسەر خەڵاتی هەولێر بینیمانەوە دووبارە خۆشحاڵم بە تۆ شاد بووم بەخێر لێدوانەکەی جارەکەی لێ ڕازی بوو خەڵکێکی زۆریش بینی الحەمدلله باش بوو لە ڕۆژی ئاڵا چ پەیامێکت هەیە لەم ڕۆژە پیرۆزەیە تۆ چ پەیامێکت هەیە تا چەند دڵخۆشی بەڕاستی زۆر دڵخۆشم لەبۆی ئەز دەکەم کورد و کوردستان سەرکەوێ و لە خۆشی ئاڵای کوردستان کە هاتیمە ئێرکوانە ئەوڕۆ ئەمڕۆ بەمارەوە بەشداریە تۆ وەڵی بەخۆم بەمارەوە هاتیمە بەشداریمان کرد لەبەوەی سێرم دەینێ خوارێ ئەرێ وەڵا کوونای خوار توندی کردی باشەوە مارێ هەر تون دەکا ینی وردە وردە تون دەکەنەوە ئادی ئەوانە دەکوشن بەس خەڵکێکی زۆر لە دوای مقابلەکەەوەی دەپرسی باشە ئەو مارەیە ژەهرەکەی دەرهێنراوە یان ددانەکەی دەرهێنراوە خۆت دەری دێنی چۆن ئەگەر باسێکمان بۆ ئەوانە ژەهراوی نینە بەخۆیان بەس ئی جوانی ئەوە زیینێ ئاوە جوان زۆرم هەیە هەژنەوە دەقم لە مارە هەیە من لە مارە بە خێویان دەکەم ئەنوع ڕەنگم هەیە زۆر بەس ئی جوانی ئەوە نییە ینی بە خەڵک بۆ داوزیانی بۆ خەڵک نییە نا ژەهراوی نییە لە ماڵەوە منداری گچکەمێ لە ملیان دەکەم ئەمی تەسووریان دەکەم گەمەی لەگە دەکەن زۆر احتیادە دوای جاندار و ئەم جۆرە دڕندانش دەبنە هاوڕێی خەڵک بەرێ ئێستا خەرکێ برادرم هەیە دۆستم شێری هەیە فەرخە شێری هەیە کڕیتی گەورە بووە ئێستا لەگەری لە ماڵەوە بە خێوی دەکات زۆر احتیادە هەر شتێک بە فەرخەی بە خێوی کرد دەبتە ماڵی دەبتە برادر دەبتە هاوڕێت احتیادە